خۆیان ئامادە دەکەن بۆ دیاریکردنی پشکینەکانی کۆرۆنا کە هاتۆتە تاقیگەکەیان. ئێرە تاقیگی دەستی کوردستانی بۆ دراساتی استراتیژی و توێژینەوەی زانستی لە سلێمانی سەر بۆ وەزارەتی خوێنی باڵایە. تا ئێستا زیاتر لە 2000 پشکنینیان لەم تاقیگەیە ئەنجام داوە کە ئاخۆ هەڵگری کۆرۆنان یاخود نا. ڕۆژانە پشکنینی ڤایرۆسی کۆرۆنا بۆ نەخۆشەکان ئەنجام یان بۆ ئەوانەی کە سەسپێکتن بەشێوەیەکی گشتی. زیاد لە 2000 پشکنین کراوە لێرە لەم ماوەیەدا. ئەمەش وەکووتم لە ڕاستیە تەنها ئامادەکاریەک بوو بۆ ئەو هاوکاریکردنی وەزارەت و ئێمە بڕیارمان ناوەکە لەگەڵ هێوربوونەوەی ئەم دۆخەدا کاتێک کەتوانیمان کاتێکمان هەبوو لێرە ڕۆژانە گەر بتوانین بابەتی ڕسەیەکیش لەسەر ئەم ڤایرۆسە ئەنجام بین. ئەو پشکنینانەی لێرە ئەنجامەکانیان دەردەچێت ئاسی زانستیان هاوشی وڵاتانی پێشکەوتوی جیهانە. ڕۆژانە دەیان پشکنین لێرە ئەنجام دەدێت. نام شنۆ جەلالە ماکرۆبایۆلۆجیستم و لە تعلیمی داوامەکەم بەڵام ئێتاوەکو خۆبەخش هاتوون بۆ ئێرە داوامەکەم. عادەتەن لەتحان هەشت و نیوە بەڕێەکەم سعاد نوەدە دەکەین بە ئیش لێرە. داوا لە هاوڵاتان ئەکەین کە پابند من بە ڕێنمایە تەندروستەکانەوە. لێرە داوا لە هاوڵاتیان ئەەکەین بە هەموو شێوەیە خۆیان بپارێزن ماسک و دەستکێش و ئەوانی کەرەستی خۆپارێزی بەکاربێنن بۆ ئەوی کەمترین عادەت کەمترین توش بوومان هەبێت لە کاتی ئەم تێکەڵاو بوون. دەستی کوردستانی بۆ دراساتی استراتیژی و توێژینەوەی زانستی سەر بە وەزارەتی خوێنی باڵاو توێژینەوەی زانستی حکوومەتی هەرێمی کوردستانە هەر لەگەڵ دەستپێکەکانی دەرکەوتنی کۆرۆنا لە هەرێمی کوردستان خوێندنی باڵا هاوکاریەکانی ڕاگەیان لە ڕێگەی تاقیگە و کادرە پزیشکیەکانیەوە هاوکار بوو لە کۆنترۆلکردنی کۆرۆنا لە هەرێمی کوردستان. ئاوار علیگەری کوردستان سلێمانی.